سارا خوێندکارێکی زانکۆ بوو. دەیویست بڕوانامەکەی بکاتە قەڵغانێک بۆ پاراستنی خوشک و براکانی، بەڵام هەژاری وەک سێبەرێکی ڕەش هەموو ڕێگاکانی لێگرت بوو. ئەو کاتی کوڕێک دەستی یارمەتی بۆ درێژ کرد، سارا وا تێگەیشت ئەوە دەستی خۆشەویستی و سەرەتایەکی نوێیە. نەیزانی هەندێک جار ئەو دەستانەی بە ناوی یارمەتیەوە دێنە پێش لەبری ئەوەی دەرت بهێنن زیاتر لە قوڵاییدا نوقمت دەکەن. ئومێد وەک فریشتەی فریاد ڕز دەرکەوت، پیاوێک کە کلیلی دەروازە داخراوەکانی پێبوو. ئەو بەڵێنی کار و شوێنی مانەوەی بە سارا داوای لێکرد چیتر لە بەشە ناوخۆیی نەمێنێتەوە. ساراش بێ هیچ گومانێک باوەشی بۆ ئەو دەرفەتە گەورەیە کردەوە. ئەو پێیوا بوو ئەم کلیلە دەرگای بەختەوەری بۆ دەکاتەوە. نەیزانی کلیلەکە تەنها دەرگایەک ناکاتەوە، بەڵکو دەبێتە قفڵێک بە دەوری تەواوی ژیانیدا. کاتێک سارا و ئومێد سەردانی ماڵەکەیان کرد، سارا گومانی کرد کە بەڵێنەکان تەنها پەردەیەک بوون بۆ شاردنەوەی ڕاستیەکی تاڵ. ئەو دەیزانی چیتر تەنها خوێندکارێکی زانکۆ نابێت کە بە دوای داهاتوودا بگەڕێت، بەڵکو دەبێتە نێچیرێک لە ناو قەفەسدا. لەوێدا لە نێوان چاوە ساردەکانی ئەو ژنانە و دیوارە خنچێنەرەکاندا سارا بۆی دەرکەوت کە کەرامەت هەرزانترین شتە لەو بازاڕەدا کە ئومێد دروستی کردووە. سروشت هەرچەندە ئارام بێت، ڕۆژێک دێت و هاواری ئەو نهێنیە دەکات کە لە ناو قوڕولیتەدا شاردراوەتەوە. ئەو بەیانیە تۆڕی ڕاوچیەکە ماسی نەگرت، بەڵگەی تاوانێکی گرت کە بووە یەکەم هەنگاو بۆ دەستپێکی هەڵدانەوەی ڕاستیەکان. لاشەیەک وەک پاژماوەیەک فڕێدرا، بەڵام چەمەکە نەبوو بە گۆڕستانێکی بێدەنگ بووی.
لە دنیای لێکۆڵینەوەدا هەموو کات دۆزینەوەی تەرمێک کۆتایی نییە، بەڵکو سەرەتای گەشتەکەیە. لێکۆڵەر لێرەوە لەم کەنارەوە دەست پێ دەکات، بە دوای ئەو چرکە ساتەدا دەگەڕێت کە تێیدا خەونەکان بوون بەو زەلکاوەی کە بۆنی خوێنی لێدەهات. لە شانۆی تاوانەکاندا ئەو هەناسەیەش کە بەجێ دەمێنێت ئەکرێت ببێتە شاهیدێک. تەنانەت زیرەکترین تاوانبارەکانیش ڕۆژێک بیریانەکەوێتەوە کە لە خاڵێکدا نەیان پێکاوە. لەو ژینگەیەدا سارا وەک تاجی ماڵەکە دەبینرا، چونکە ئومێد دەویست وەک میوەیەکی ڕازاوە بە گرانتر بیفرۆشێت. ئەم جیاکاریە بوو بە ژەهرێک بۆ ژنەکانی تری ناو ماڵەکە. نەجلا کە ساڵانێک بوو لەوێدا بوو، نەیدەتوانی ببینێت کچێکی نوێ خەریکە هەموو چاوەکان بۆ خۆی دەبات. لە جیهانی تاریکیدا ئەوەندەی ململانێ لە سەرمانەوەیە لەسەر ڕووناکی نییە. لێکۆڵەر لە ڕێگەی کامێراکانەوە بە دوای هەنگاوەکاندا ڕۆیشت. ترس لە ئاشکرابوون و ئاکات تاوانباران پەلە بکەن و گەورەترین بەڵگە بەجێبێڵن. شەڕی نێوان نێچیرەکان لەو ماڵەدا ئێستا بووە بە سەرەداوێک بۆ دۆزینەوەی تەواوی تۆڕەکە. نەجلا کە بینی تەنها وەک کاڵایەکی بێبەها سیر دەکرێت، دەستی کرد بە شەڕی مانوونەمان لەگەڵ سارا، چونکە دەیزانی مانەوەی دۆخەکە بەو جۆرەی ئێستا کۆتاییەکی دڵخۆشکەریتیانیە بۆ ئەو. ئومێد بۆ پاراستنی نێچیرە گرانبەهاکەی کۆنەکەی فڕێدایە ناو مەرگە. ترسی سارا تەنها کەوتنی نەجلا نەبوو، بەڵکو لەوێدا تێگەیشت کە ئەکرێت ڕۆژێک ئەو کەسی دواتر بێت. هەندێک جار تەڵەکان ئەوەندە بە جوانی ڕازاونەتەوە نێچیرەکە بە پێی خۆی بەرەو مەرگ دەڕوات. لەو کاتەدا دڕندەیی جێگەی مرۆڤایەتی گرتەوە. ئەوان نەک هەرنیان برد بۆ نەخۆشخانە، بەڵکو وەک پاژماوەیەکی بێسوود مامەڵەیان لەگەڵ جەستەی نەجلا کرد. سارا لەوێدا زانی کە بێدەنگی ئەو تەنها مەرجی مانەوەیەتی.
لای ئومێد و هێرش شوێنێکی تاریک و شوێنێکی دوورەدەست باشترین بژاردە بوو بۆ شاردنەوەی تاوانەکە. لەو ڕێگایەدا نەجلا تەنها قوربانی فڕێدراو نەبوو، لەو تاریکیەدا ساراش قوربانیەکی بێدەنگ و ترساو بوو. ئەو شەوە چەمەکە تەنها جەستەیەکی وەرنەگرت، بەڵکو هەموو ئەو بەڵێنە درۆینانەشی نوقم کرد کە ئومێد بە سارایدا بوو. سارا ئێستا بوو باوبەشی تاوانێک کە دەبوو بۆ هەمیشە لەگەڵ خۆیدا بیهێڵێتەوە. لەم ژوورەدا جەستە ساردەکان بە زمانێک دەدوێن کە کەس ناتوانێت بێتەنجام بکات. نەجلا لەو زەلکاوە ڕزگاری نەبوو، بەڵام شوێنەوارەکانی سەرجەستەی بوون بەو هاوارە بێدەنگەی کە کۆتایی بە یاریەکە هێنا. بێدەنگی سارا نەبووە قەڵغان بووی، چونکە لە جیهانی تاواندا بێدەنگی کەمتر نییە لە لێدانی دوایین خەنجەر. ئومێد لە وەهمی هەڵاتندا بوو بۆ دەرەوەی وڵات، بەڵام کاتێک تیشکی یاسا دەگات ئەو وەهمە کۆتایی دێت. لێرەدا لەسەر ئەم مێزە کلیل و کتێب و تاوان پێکەوە گرێدرا. ڕاوچی و نێچیر ئێستا لە ژێری یەک تیشکی شین و سووردا ڕوبەڕووی ڕاستی بوونەتەوە. لێکۆڵەر لەو شەوەدا ئەرکی خۆی تەواو کرد، چونکە حەقیقەت خۆی بوو بەدادوەر. دادپەروەری ڕەنگە درەنگ بکەوێت، بەڵام هەمیشە دێت. ئومێد و هێرش بۆ تەمەنێک چوونە پەژمیلەکانی زیندان. سارا هەرچەندە لە کوشتنەکە بێتاوان دەرچوو، بەڵام باجی هەڵە گەورەکەی بەلەدەستدانی ساڵانی زیێڕینی ژیانیدا. دەبوو سارا ساڵێک لە زینداندا بمێنێتەوە و سزای بێدەنگیەکەی وەربگرێت، بەڵام ئەو شکانەی لە ناخیدا دروست بوو سەختتر و زیاتر بوو لە ئازاری ساڵێک. ئەمە چیرۆکی سارا بوو، ئەو کچەی کە لە نێوان خەونەکانیدا هەڵخەڵەتە. ژیان فێرمان دەکات هیچ ڕێگایەکی کورد بۆ بەختەوەری بوونی نییە. هەر کاتێک کەستت کرد بەڵێنەکان لە ڕاستی ناچن، بزانە کە تۆ نێچیرێکی نوێیت. پەنا ببەنە بەر یاسا پێش ئەوەی دەرگاکان لەسەرتان دابخرێت. گەورە مەمە کەیسێکی تازەیە.